بانكه چونکە کارم لەسەر ئەلکترۆنی کردووە، کارم لەسەر پرۆگرام سازی و ئیشی ئەلکترۆنی کردووە. لەم کاتەژا کام نەخۆشیە بە شێوەیەکی بەربڵاو تەشەنەی سند بیرم لەوە کردووە کە ئەم ئامێرە دروستکەم بینیمم لە چەند شوێنێکی تر بە مەزاخە بە شێوازێکی تر دەرمان ئەڕێژن بەسەر خەڵکیە لە شوێنە گشتیەکانە. من بیرم لەوە کردووە ئامێرێکی هەستار دروست بکە بۆم ئیشە کە خەڵکی زود بتوانێت سوودی لێوە بگرێت و جیازەکە بە شێوەیەکی خۆکارانە کار بکات. و پێشتر ئەم جیازم بە کاملی لەسەر کاخز دروست کردووە، دواتر بە کۆمپیوتەر یاساکانم بگشتی جێبەجێ کردووە، دوالەوە هاوردمەتە حاڵەتی واقعیەوە. تقریبان تەواوی ئیشی جیازەکەم دەی هەشت ڕۆژ بۆ دە ڕۆژی تێچووە، و تێچوو جیازەکەیش تقریبان حەوت وەرەقە بۆ هەشت وەرەقە. زۆر گرنگە و دەستخۆشی لەو برادەرەکەین کە ئەو جیازەی بۆ ئێمە دانیا و هەوڵەکان استفادی لێکا. گرنگی ئەوەیە کە ئەو دەرمانە کە ئەی بشێنێ بە ئێمە استفادی لێکەین بۆ ئەو ڤایرۆسە. من هەموو جارە هاتمەسمە بە دوێنێ هەرچوومەڵە وەڵا بۆ ئەم نەخۆشیەوە هەشتێک و پێ حەزینەی هینێکاوی سووتێنێ و باش و زۆر چاکە و ئیسفایە هەیە و بۆ ئەم نەخۆشە. بازار دامانناوە لە جێگی قەرەباڵغ دامانناوە، ڕۆژانە خەڵکی بوو هاوڵاتی زۆر سەردانی ناو قزای سی سادقەکەن و سەردانی ئەو جێگەکەن کە ئێستا ئێمە ئەمریکەکەمان سەردانناوە و هاوڵاتیان دڵخۆشن بەوەی کە لەو جێگایەوە. ئێمە وەک ئیدارەی سی سادق لە ڕێگەی لیژنەکانی ئابووری و سەرپەرشتی دانانی جیازەکە و تاقیمکردن و دابینکردنی دەرمانەکەن، ئەگەرچی هاوڵاتیەک کولفەیان ئەرکی دابینکردنی دەرمان و ماوادەکەی گرتووە دەستەوە. حاڵەتەکانی توشبوونیان حاڵەتی هەڵکشانی ڤایرۆسی کۆرۆنا لە سنوورەکە مە زۆر زۆر زیاترە ئەگەر بەراوردکە بە سنوورەکانی کەەوە حاڵەتی مردنمان زۆر زیاترە. ئەمەش هۆکارێک هەر لە ڕووی نەفسی و هاوڵاتیان کە یێنە ناوشار بۆەوەی گومانەکەن لەو کەسانی کاڵگری ڤایرۆسەکەن بەو ئامێراتیە پڕن هەر هیچ نەبێت لە ڕووی نەفسیەوە لە ڕووی سەحیشەوە و ئامێرە تاقیمێکی زۆر باشی و کەسانەکە.